غیرەتی چاوسور کافر چه هەڵی نۆشین بم کافن هەڵم کێشە لە بن کە بن تۆ سەی وەرکەوتوی بن کەپر غیرەتی لات بێ ئەدا نەبینم خوار بڕۆی بێرەدا لە پاشت دەدەم دەت قەڵشەنە من دەشکەنم پشتی نێرەگە من یەکێکی بێڕەزام چۆن من شێتێکم نیمەفام وەگەو خاکە لامە سەبم گەر هاتێ ژێر من بێوەفام بۆ تەک تەکی ئەو شعرانم دڕ هەر وەکو دێڵەسەم دەنا قەت دەنگ هەڵناهێنم مەگەر ڕێخەی پێم لەسەر تا بێ لەزەتیم چێشت وەک چەند سەختە لە دین نوێژ هاتمە دەکار یەک نوقتە بووم لە ڕێگایەک بەرین درێژ ئەوەندە تێیدا سوڕاوم کە هەر کەسێک بێت دەبێت جێژ من تا دەتبینم مۆن و مرچ و تۆزەک سەرت نەوی جێل خۆم تاقانە هاتمە دەرێ پێت شک دێ زیاتر لەوی چێ چەند شەوە نەخەوتوم بەسەرت لە باڵ خۆم دەکەم شەهید شیعر تا لە ئاسمانی هیچ شارێکدا هیچ ئەستێرە نەدرەوشێت من یەکێکم بەڕاوشێت تۆ ئەوڕۆ نەیکرد قوڕاو پێت من وای باز دەکەم تەواو پێ دەڵێم ڕەنگە ئەوە خوداو بێ قەت بە فکریشم دانایەی وەک تۆم نەیار نەدۆست بێ ماشەڵڵا لەو دڵە پاکەم وشە یەکتا بەلۆز دێ ئێستاش لە پێش چاوی تۆدا من یەک زەڕەم لە تۆزێ تۆم نەبێ دنیا ئی من بێ لە پوڵ و دراو وەلۆ زەڕ من یەک بێتاوان مردوو لە بەند کە شەو و ڕۆژێ دەنووزێ وشەم پڕی پەیکە جام من هەڵم گرتووە دەست لە جان باشە ئێمە سەگ بابەکەین تۆ چت دەستگیر کرد سەرەنجام من توند و تیژ ڕەوان دڕ باریک وەک ژەی کەوان چڕ پێیان دەکوتم نایەمە سەر بۆ ئەمن چم و ئەوان چن چەند ساڵی دی دەردەکەوم وەک مامۆستای بەناو من چون هەرچی چنیویانە لێرە لە جێی خۆی نێو سەراو بن وەک جێی سووتاو بە هەتاو سەر وەک کەللەی لاوێک تەواو پڕ ئەو کەسانەی تۆیان هەیە مەحاڵە من لەوان بم تێدەپەڕن ڕۆژەکانم کوا چی دی دێنم دەوام من من بۆ تۆم کەچە تەواو مل بۆ یەکتر کە من لەلاو بم ناژیم ڕۆژێک بەدڵی شاد چون تۆم چاندۆ لە تەپڵی سەر ئەو دنیایە نەوایەک بۆ من بەسراوم بە قفڵی دەرد ڕووی جوانت بۆ بێگانە بوو بۆ مەشکاڵ و تەفت و زەرد من فکری ژیان دەرچوە لە کەلەم تۆ گوو بەو مافە مەحفوزەت بێ خەیاڵ دەی تۆ قسە بکە هەر پێم دەڵێ ڕوخسەت دە بابزانم چی دە دڵدایە وەی گرتوویتی لە ڕووم خەندە تۆ بزانە چۆنت گرتێ بەردەم کە دەتوێمەوە دەخۆمدا ئەو هەموو شەو نەخونیم دیه بەڵام تۆم بۆ نەخۆڵقا ئاخیر یادە و ئاخیر پێک حەفسەت دەکەم لە بن پێم من شەرتە دەبمە دەڕەندەیە کە دە هیچ قابێک نەگونجێم ڕۆنیم دەڕوا تاریک بێت دوو سەعاتە دەکەم تاریف لێت جورێک ئەو چەند بەیتە دەنووسم سەبتی مێژوو تاریخ بێت یەک شاعیری بەناو بانگ من ڕوحسوک وەکو هەوا و با من یەک گوڵم ئیشک و کەویر کە نەهاتنە سوێن بە ئاودان لەسەر ئەو هەموو ڕق و ڕووتە من خۆم نەکرد زەلام پان سینگ سووتاوت بەجێ هێشت و خۆت ون کردووە سەدان قاڕن. حێفزیشی کەی بیتت بۆ ساز دەکەم. Dallas on the beat.